یا رب يا رب إن عظمت ذنوبي كثرة فلقد علمت بأن عفوك أعظم. إن كان لا يرجوك إن كان لا يرجوك إلا محسن فبمن يلوذ ويستجير المجرم. أدعوك ربي كما أمرت تضرعا أدعوك ربي كما أمرت تضرعا فإن رددت يدي فمن ذا يرحم. ما لي وسيلة ما لي وسيلة إلا الرجاء وجميل عفوك ثم أني مسلم. ئەی خودایا لە گێژاوی نەفسی عاسی دەرم بێنە. ئەی خودایا لە گێژاوی نەفسی عاسی دەرم بێنە بە بارانی میهر و سۆزت سەوزی بۆ ژیانم بێنە. ئەی خودایا ئەی خودایا دێم بەرەولات گەرچی تەمەن کەمی ماوە بێجگە دەرگای غوفرانی تۆ ئومێدم بە هیچ نەماوە. تەمەنامە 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 لە سوجدەدا گیان و ڕەحمەت پێشکەش بکەم. تەمەنامە لە سوجدەدا گیان و ڕەحمەت پێشکەش بکەم تا لە فیردەوسی سۆزتدا بە ڕازیبوونی تۆ دەگەم. ئەی خودایا ئەی خودایا.